هەر لە سەر ئەنجامی هەڵبژاردنەکانی سوید ڕادەوەسین بۆچی ڕاستەڕەوەکان توانیویانە زۆرینەی کورسیەکان بەدەست بهێنن و ئەمە چ گۆڕانکاریەک لە سیاسەتی ناوخۆ و دەرەوەی سویددا دەکات. میوانەکەمان لەگەڵدا میوانەکەمان زۆر بەڕێز سەلام کووردا ئەندامی پارتی مۆدەرات و سیاسەتمەدار ڕاستەوخۆ لە ستۆکهۆڵمی پایتەختی سویدەوە لەگەڵماندایە. کاک سەلام سڵاوتان لێبێ، سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی هەواڵەکان. پێت سیر نییە ینی وڵاتێکی دیموکراتی وەکو سوید کە بە بەهەشتی پەنابەرانیش ناسراوە دوای 8 ساڵ ڕاستەڕەوەکان توانیویانە ئەو کورسێ زۆرە بەدەست بێنن، ینی وە زۆرینەی کورسیەکانی پەرلەمانیان بەدەستێنەوە. هۆکاری ئەمە چییە؟ خەڵک بۆچی دەنجی بۆوەنداوە؟ ئێوارەتان باش، سلااو لە جەنابت و لە بینەرانی کوردستان 24. طبعا سیاسەتی 8 ساڵەی سوسیال دیموکرات بەڕاستی پیشانیدا سیاسەتێکی زۆر ڕاست نەبوو بەرامبەر زۆر بەرامبەر اقتصاد و ئۆکۆنۆمی سوید و ئەوانە زۆر باش نەبوو. ئێستاش هەندێک مەسائلی دیکە کە هاتە پێش دوندرەوەکان ڕاسیستەکان لە هەموو ئەوروپا تقریبەن زیادیان کردووە. لێرەش ڕاستەوەکان مۆدێرات و لیبرال و حزبی مەسیحی بە تەنیانیان ئەتوانێت حکوومەت پێک بێنن، ماوەیە کە دانوستانەکەن لەگەڵ حزبی دیموکراتی سویدی کە ڕگەسپەرستن و هەر ئەوڕۆ لە ئەوروپا تقریبەن هەر کەسێک دژی بێگانە و پەناهەندە و ئەوانە بێ طبعاً دەنجی زیاتر دێنێ. دیارە ئەم ساڵ ئەو انتخاباتی ئێستا ئەوان نسبەیەکی زۆریان هێنا، زیاتر لە 21 لە سات، یعنی لە هەر 5 نەفرێک لە ناو بازار ببینی بە شکلی ڕگەسپەرستی ئەتوانێت سەیری تۆ بکا کە وەکو بێگانە. ئەمە شتێکی خەتەرە لە سیاسەتی سویدا. طبعاً من خۆم کە مۆدێرات بووم ئێستاوازم لیان هێناوە لەبەر ئەوەی کە نزیک بوونەوە لە ڕگەسپەرستەکان، ئەمە شتێکی باش نەبوو. زۆر چاکە. کاک سەلام، ئێستا وەکو خۆشە دامەژەت پێدا ینی زۆرینەی کورسیەکانیان بردووە ڕاستەوەکان پێ وایە بە تەنیا دەتوانن حکوومەت بێنن پێک بێنن یاخود جۆرێک لە ئیتیلافیان پێویستە؟ بەڵێ نا، ئێستا ئەوانە یەمینیەکان یعنی مۆدێرات ڕاستەوەکان لەگەڵ لیبرال و کۆدێ بە تەنیا ناتوانن بە کوالیشون لەگەڵ حزبی دیموکراتی سویدی کە 21 لە سەتیان هێناوە 176 کورسی پەرلەمانیان بەچەنگ هێناوە. طبعاً حکوومەتێک کە توانن پێک بێنن بە زیادی لە 2-3 کورسی. طبعاً هەندێک تەتەورات بوو، احتیمال هەیە ئەمانە بە قووەتر ببن لەبەرەوەی ئانیلۆف کە سەرۆک حزبی سنتەر بوو، ئەویش ئەم ئێوارەیە ئێستا ئیستیقالەی کرد لە سەرۆکایەتی حزب. احتیمالە ئەوەی کە بێ ئەویش بێتەوە سەر لای ڕاستەوەکان، ئەوە زیاتر بە قووەتە بن. بەڵام ئێستا حکوومەتێکی زەعیفی بەڵێ یەمینی ئەتوان حکوومەت پێک بێنن کە زیاتر لە دەنگانی پەرلەمانیان هەیە. زۆر باشە. کاک سەلام، کۆمەڵێک کورد ینی دانیشتوو یاخود کوردی سویدی باوا بڵێن خۆیان هەڵبژاردبوو لە هەموو پارتەکان بۆ پەرلەمانی سوید. بەگشتی چەند کورد بوونەتە ئەندامی پەرلەمانی سوید؟ ئەگەر بە کورتیش وەڵام دەیتەوە من سوپاس دەکەم. هەتا ئێستاەوەی من بزانم 5 کوردن، یەکێکیان لە ڕگەسپەرستەکانە کچێکی کوردمان هەیە لە حزبی سوێریە دیموکرات و 4 لەوانی کە سیانیان سوسیال دیموکراتن و یەکیشیان لیبرالە. بەڵام ئیترەوە 5 پەرلەمانتارمان ئێستام سۆگەر کردووە، احتیمالە ببینە 6. زۆر باشە، دەستە خۆش بێ سەیرە کوردێک لە دەست ڕگەسپەرستی هەڵاتوە بۆ سوید، ئێستا خۆی ڕگەسپەرستە. زۆر بەڕێز سەلام کووردا ئەندامی پارتی مۆدەرات و سیاسەتمەدار ڕاستەوخۆ لە ستۆکهۆڵمی پایتەختی سویدەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان. سوپاس بوویەوە.